بەڕێوەبردننی ڕێوڕەسمێک بۆ پیکەرەکانی پیکاسۆ هەندێک لە پەییکەرەکانی ئەو نیگارکیش و پیکەارتشە ناودارەی سەدەی بیستەم لە مۆزەخانەی ماللگا لە ئیسپانیا نمایش دەکرێن. پیکەرەکانی مۆزەخانەی ماللگا پێشتریش لە پێشنگەیەکدا لە سەردەمی شەڕینەوخۆی ئیسپانیا لە ساڵی 19 1970 نمایشراون پیکاسۆ لە پێ مانگی دەی ساڵی ١ 1970 لە شاری ماڵگا لەدایک بووە و لە هەشتی مانگی چوای ساڵی 19 1970ش لە شاری موژەنی فرانسا کۆچی دوایی کردووە ئەو لە ژیانی پیشەی خۆیدا کە نزیکەیهش دەی خەیاندووە دەیان هزار تابلڵ و پەییکری بە کۆمەڵێک ستاایلی تایبەتی خۆی خوللقاندووە ئەمە ژای کردووە ببێتە کاریگەرترین و بەناوبانگترین هوەرمەند لە ماوەی 150 ساڵی راابردودا. ڕۆییس پیکاسۆ نەوەی ئەو هوەرمەندە دەڵێ یەکەم جار کە بەشداری نمایشگاه پیکاسۆی کردووە ساڵی 1966 لە پاریز بووە کە ئەو کاتباپیری تەمەنیه5 ساڵ بووە. پیکەرەکانی پیککساسۆ زۆر ناساو نەبوو چونکە تێگەیشت لیان ئەستەمە خوز بوو. دوایجنکی جیهانی دوهابوون. بەررهەمەکانی پیکاسۆل ئاسی مۆزەخانەکاندا بەتاببەتیل ئەمریکای باکوور و لە ئەوروپاش گرنگیان پێتوز نمایشرا بە پی خەماندنەکان پیاسۆ و نزیکەی حە پیکەری دروست کردووە کام ژمارەیش بە بەراورد بەو 4500 تابلۆیە کە کێشاوێتی ژمارێکی کەما پێشنگاکەی ئیستا بژارردەیەک لە پەییکەرەکانی ئەو هوەرمەندە پیششان دەدا کە لە ماوەی نزیکەی شە ساڵی ژیانی دابەر هەمی هێناون و ش و یک پارشە لەخۆ دەگرێت و تێکەڵیکە لە کۆمەڵێک ستایلی تایبەتی پیکاسۆ ئەو بۆ نەخشدننی کارەکانی کەرەستەی جۆرا ووجۆری بەکارهێناوە لەدار بگرە تا ئاسم و گەچ و چیمەندوو بڕونز و پۆڵاشی بەکارهێناوە ئماخینۆن پییکاسۆ ئەزمونگەرێک بوو کە دەگەڕا بەدوای شتەکاندا و توێژەرێکی فۆرمەکانی نوێ هوونەر بوو. ئەو هوەرمەندێکە کە نۆک بانگەشەی ئەوە ناکات کە نونرریەتیجییهان دەکات بەڵکو و ججییهانی تایبەتی خۆی بنیاد دەنێت پێشنگاکە کە تا دەیمانگینۆی ئەم ساڵ بەردەوام دەبێ بەشێکە لە بەرنمەیەکی نێودەوڵەتی کە بە بۆنەی یادی پ ساڵی کۆچی دوایی ئەو هوەرمەندەمەزنەوە بەڕێوە دەبرێت بە فراموی نووری دەنگ ئەمریکا وااشنگۆن.